Ji Hêjayê Yasîn Ezîz şirovekarê siyasî dipirsim mêvanê me li studiyê. Hêja Yasîn tu bi xêr hatiye Kurdistan 24. Me got dostê hindeka û dijminê hindekê dî gehişte Koşka Spî. Qonaxa dahatiya peywendiyên Iraq û Amerîka mumkin e çawa bît? Zor spas Îman xan. Silav li cenabت لە بینەرانی کوردستان 24. ئەم پێم وایە کە لە بەرژەوەندی عێراقدایە کە مامەڵە لەگەر ئەو وەزعە نوێی و بارودۆخە نوێیەی کە لە ئەمریکا هاتۆتە پێش. ڕاستە زۆر جار دەڵێن کە هێڵە با بڵێن سەرەکیەکانی سیاسەتی ئەمریکا بە تایبەتی لە دەرەوە سیاسەتی دەرەوەی ئەمریکا زۆر جار جودان هەتا ئەو سیاسەتە دەرەوەی ئەمریکای زۆر جار دەبین کاریگەری وای نابێت لەسەر هەڵبژاردنەکانی سەرۆکایەتی زیاتر ئەو وەزعانەی کە لە ناو ئەمریکایە ئەوان کاریگەریان زیاترە لە سیاسەتی دەرەوە بەڵام بەبوونی هەر حزبێک یعنی چ حزبی کۆماری چ حزبی دیموکرات یان سەرۆکێکی وەکو ترامپ یان سەرۆکێکی وەکو بایدن دیارە ئەو هێڵانە دەگۆڕێ ئەو بەرژەوەندیانەش دەگۆڕێ و ئەو سیاسەتانەش دەگۆڕێن ئەگەر بۆ زۆر گەورەش نەبی بەڵام گۆڕانکاری تێدا دەکرێ عێراق هیچ بەرژەوەندی لەوە نییە کە پەیوەندیەکانی لەگە ئەمریکای بەرە بارودۆخێکی نالەبار بادیان تێشی بدا عێراق لەو ئاستەدانیانی زۆر وڵاتی گەورە لە دنیای پێویستن بە پەیوەندی باش هەیە لەگە ئەمریکای چ جای عێراق لەو بارودۆخەیدا ئەوەی کە لەسەر عێراقە ئەوەیە کە ئێستا ڕێکەوتنامەی ستراتیژی هەیە چوارچێوەی ستراتیژی هەیە لەگەر ئەمریکای جێبەجێ بکە هەر ئەوەی لە بەرژەوەندی عێراق بەڵام ئەوەی کە زۆر گرنگە ئەوەش کە وەکو ئالنگاریەک لە بۆ حکوومەتی عێراقی دێ ئایا عێراق دەتوانێت وەکو دەوڵەت مامەڵە لەگە ئەمریکا یان ئەو میلیشیا و گروپە چەکدارانەی کە ئێستا گف دەکەن یان ئەوە دەکەن یان ئەژندایەکی هەمومان باش دەزانین هەرێمی یان دەرەکی لە عێراق جێبەجێ دەکەن بەرامبەر ئەمریکا. بۆیە پێم وایە کە کە حکومەتی عێراقی دەبی وەکو حکومەت وەکو دامەزراوەیەکی سەرەکی لە عێراق مامەڵە لە نێوان دەوڵەت لەگە دەوڵەت بکا و نەهێڵی ئەو گروپە چەکدارانە یان هەر لایەنێک یان هەر وڵاتێکی هەرێمی یان دەرەکی بێوێ ئەو بارودۆخەی لە پەیوەندیەکانی کە جۆرە سەقامگیریەک هەیە لەو پەیوەندیانەی ئێستای نێوان عێراق و ئەمریکا هەوڵ بدات تێکی بدا. حکومەتی عێراقی لەوە بەرپرسە کە بتوانێت لەگەر ئەمریکا و لەو بارودۆخە نوێیە کە هاتە پێش لەگە ئەمریکا مامەڵە بکات. گاڤا شیاع سودانی چویە ئەمریکا پشتی کۆمبوونا دگەل جو بایدن ئاخفتنێکا بالکێش کرد، پەیوەندیەن عراق و ئەمریکا کلیلە سەقامگیریا ڕوژهەڵاتا ناڤینن. هەتا چەندێ ئەمە ڕاستە و چاوا ئەف سەقامگیریە بڕێکا عراقە دشێت بهێتە پاراستن؟ عێراق بەشەکە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ڕاستیشە کە بەشێکی گرنگە یعنی بۆ بۆ ئەمریکاش گرنگە بۆی ئەمریکا ئەو جۆرە گرنگیش تایبەت بە عێراق دەدا لە بوونی مەسەلەن وەکو بوونی چەکداریان و بوونی سەربازیان بوونی دیبلۆماسی گەورە لە عێراق عێراق زۆر جار ڕۆلی نێوان گیریشی گرتێ لە نێوان ئەمریکا ئێران یان ئەمریکا یان هەر وڵاتێکی تر یان ئێران هەر وڵاتێکی تر ئەو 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 ڕۆڵی هەیە بەڵام بڵێن کە ئەم زۆر سەرەکی بی زۆر سەرەکی نییە لەو بارودۆخی ئێستا بەڵام دەورێکی باشی دەبێت هەم بۆ خۆی وەکو عێراق هەم بۆ بەرژەوەندیەکانی ئەمریکا ئەمریکا پەیوەندەکانی زۆر باشی هەیە لەگەر وڵاتانی ناوچەکە پێچی زۆربیان لە عێراق باشتر بن لەگەر ئەردەن لەگەر وڵاتەکانی کەندا و لەگەر وڵاتە عەربیەکانی دیکە لەگەر تورکیا مثلەن بەڵام وەکو عێراق عێراق گرنگە بۆ بۆ ئەمریکا و ئەمریکاش گرنگە بۆ عێراق بۆیە پێم وایە کە ئەو بەرژەوەندیە هەردوولایە یان ئەو بەرژەوەندی هاوبەشانەی لە نێوان عێراق و ئەمریکا هەیە وا دەکات کە ئێمە ئەوە بکەین بەڵام وەکو باسم کرد ئێمە لە عێراق گرفتەکمان هەیە کە دەوڵەت بە تەواوی کۆنترۆلی وەزعەکەی نە سیاسی نە ئەمنی نە نە ئابووریشی پێ دەکرێ نە سەربازیشی پێ دەکرێ بۆیە پێم وایە کە ترامپ وەکی کەسێکی نا ji rûyê biryaran ve kesekê ku cihê baweriyê nîne zêde dihête wesifkirin. Keseke mumkin e evrûke qirarekê bidet, sibehî êka dî bidet, ew dît gava serok bû Qasim Suleymanî û Ebû Mehdî Muhendis şevekê da û ji nîşka ve kuştin yanî. Yanî Trumpê berê û Trumpê nûke dê cudahî hebît yan jî dê heman siyaset siyasetê peyrew ket? ئەکید کە ترامپ بۆ بۆ خولی دووەم دەبێتەوە سەرۆک ئەکید ئەزمونێکی هەیە لە لە خولی یەکەم ئەم پێم وایە کە زۆر سوود وەردەگری لەو ئەزمونانەی هەیە دوای باز شتێک هەیە ڕاستە سەرۆک هەیە لە ئەمریکای بەڵام دامەزراوێکی قوڵ هەیە لە ئەمریکای هەندێک دامەزراوەی زۆر بێسەنە کە ئیداری دەوڵەتی ئەمریکا دەکەن ئەم پێم وایە ئەو خولەی ترامپ هێمنتر و لەسەرخۆتر دەبی لە لە خولی یەکەمی بە سوودوەگرتن لەو هەموو ئەزمونەی کە هەیبوو لە جار یەکەم بەڵام ئەوەش ناشاردێتەوە کە ترامپ یان. دەسەڵاتی حزبی مەسەلەن کۆمارییەکان کە هەبوو لە ئەمریکا جۆرە توندێکی تێدایە کە ئەوەش وا دەکا کە نەیارەکانی لێی بترسێن هەتا زاروەی دۆستەکانیش یانە ئێستا لەگەڵ ترامپ زۆر جار ئەزمموی ئەوەشمان هەیە مەسەلەن ئێمە کە ئەوەی کە بەسەر کوردستان هات لە 2017 پاش ڕیفراندۆم ئەوەی ڕۆژئاوا کە تەسلیم بە وڵاتی هەرێمی کرا مەسەلەن لە زۆر ناوچەیان هەر لە خولی یەکەمی ترامپ بوو لە نێوان 2016 تا 2020 بەڵام من پێم وایە کە بۆ بەرژەوەندیەکانی گشتە بۆ ئەوەی کە هەندێک با بڵێن هەژمون هەیە لە ناوچەکە کەم بکرێتەوە لاواز بکرێتەوە لە بەرژەوەندی ناوچەکە پێم وایە ترامپ ئەوەی دەکا. باشە مەگوتی هەندێک ji وجودا ترامپ لە کۆشکا سپی دترسن هەندێک پێ کەیف خۆشن دەبێت کو کی بترسن دەێ قۆناغێدا؟ دیارە ئەوانە هەر هەر ئەوەی لە ڕەنگدانەوەکان وا دیارە کە ئەوەی نزیکن لە پرۆژەی ئێرانی با بڵێن لە ناوچەکە ئەوان دەترسن چونکە پێیان وایە مەسەن دیسان ئەوەیان دێتەوە پێش چاوی کە ئەو بڕیارە خێرایی کە ترامپ دای بە کوشتنی قاسم سولەیمانی کە ئەگەر بە واقعا تەماشای قاسم سولەیمانی بکەین دووەم کەسایەتی بوو لە ئێران یعنی کەسایەتێکی ئەوها سادە و ئەوە نەبوو ئەوانەی کە دەترسن کە پێیان وایە کە مامەڵەکردنی ترامپ بەهێز یان هەڕەشەکردن توندترە لە لە دیموکراتیەکان و لە یەکێکی وەکو بایدن. بۆیە پێم وایە ئەوانەی کە نزیکن یان ئەو گروپە چەکدارانەی کە نزیکن لە ئێران یان ئەو گروپە چەکدارانەی کە هێز بەکار دەینن لە لێدانی ئەمریکا و لەولا لەولا یان با بڵێین سەقامگیری یان دەبنە هەڕەشەک لە بۆ ئەو بارودۆخی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە کە ئەمریکا دەیەوێت جۆرە سەقامگیرێکی هەبی تایبەتی لە پەیوەندیەکانی نێوان عەرەب و ئیسرائیل و ئەوانە پێم وایە ئەوانە زیاتر لە هاتنی لە گەڕانەوەی ترامپ دەترسن لە بۆ ئەوەی دەسەڵاتی ئەمریکا. هێژا یاسین تەدیت گاڤا سەرۆکوەزیران مەسرور بارزانی چویە ئەمریکا بە تایبەتی د کۆمبوونا دگەل وەزیرێ دەرڤە وەزارەتا بەرگیریە بەرپرسێن بلند گوتی ئەمن و ئارامی و سەقامگیری و ئابووریەکا bi هەرێما کوردستانێ ji bo ئەمریکا گرنگە و پاڵپشتییە لێ دکەت. ئایا کابینەیا ترامپ دێ بەردەوامیە دەتە ڤێ سیاسەتێ دگەل هەرێما کوردستانێ؟ ئێمە جار با بە خاڵێک باس بکەم پێش سەردانەکەی کاک مەسرور لە بۆ ئەمریکا ئەو سەردانە گرنگەی کە چەند ڕۆژێکی درێژی خایاند پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و ئەمریکا تۆزە ساردێکی پێوە بوو پاش ئەو سەردانەی گەرمیەک و هاتەوە پەیوەندەکان باش بۆ لە نێوان هەرێمی کوردستان و کە ئەوەش کاریگەری خۆی هەبوو هەتا لە پەیوەندەکانی کوردستان لەگەڵ بەغداش پێم وایە کە وەکو باسم کرد هەندێک هێڵی سیاسەتی ئەمریکا هەیە سابتە ئەوەشە ئەمە ئەوی ڕۆژە لە دیداری میری باڵوێزی ئەمریکای کە زیاتر باڵوێزی ئەمریکای نەک نەک حزبێک یان نوێنەری لایەنێک بی پێی وا بوو گوتی خۆشەویستی لەگەر بینی هەرێمی کوردستان و ئەمریکا خۆشەویستی دوولایەنەیە بەڵام باجەوەش گرانە بۆ هەرێما کوردستانێ دەبی ئەمە ئاگادار بین دەبی ئەمە بزانین کە ئەمریکا بە تەواوی چاودێری بارودۆخی ناوچەکە و هەرێمی کوردستانیش دەکا پێم وایە کە لایەنە سیاسیەکانی کوردستان چ بە حکومەتی هەرێمی کوردستان چ بە سەرکردایەتی سیاسی کورد دەبێ بزانی کە بە جوانی و بە باشی و سوود لەو هەڵانە وەرگری کە مامەڵەمان کردو پێشتر لەگەڵ ئەمریکا. دەبێ چی بکرێ باشترە لە بۆ ئەوەی ئەو گاپە دروست نەبێ لەو پەیوەندیە لانی دیکە نەیەتە ناوێ و هەرێمی کوردستان لە لایەک ڕاستە باجی ئەم پەیوەندیە باشە دەدا کو ئەمە پڕ بکاتەوە لە بەڕژەوەندی خۆی. خۆی ڕاستە باجی تێدایە، هەموو پەیوەندیەکان باجی تێدایە، بەڵام پێم وایە کە ئەگەر پەیوەندیەکی بەهێز هەبوو لە نێوان سەرکردایەتی کورد، هەرێمی کوردستان و ئەمریکا، سوودەکانی زۆر زۆر زیاترە لەوانەی لەو باجەن، ڕاستە هەڕەشەمان لێ بکرێت لەو لاولە زار بە زار هەندێک موشەکمان لەو فڕێدەن یان هەندێک درۆن شتێمان بۆ بنێرن. ئەو ئابلوقە ئابووریانەی کە تا ئێستا بەردەوامن ئەوانەش بەشێکە لێی. پێم وایە ئەگەر ئەمە توانیمان هێڵەکی چاک یان پەیوەندێکی چاک لەگە ئەمریکای بەستن زۆر زۆر لەو ئەوانە پاشەکشێ دەکا ئەمریکا ئەگە وەکو باسم کرد وەکو سیاستی خۆی ڕاستە زۆر جار ئەمە جێمان لێ دەبی لە بەرپرسە باڵاکانی ئەمریکا کە ڕۆژهەڵاتی ناوەڕاست زۆر گرنگ نییە بەس ئەوە ڕاست نییە دەوڵەتێکی زۆر قوڵ هەیە لە ئەمریکا ئیدارێکی زۆر قوڵ هەیە لە ئەمریکای کە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە هەرێمی کوردستانەوە بە عێراقەوە زۆر زۆر گرنگە بۆیان بۆیە پێم وایە ئەگەر بتوانین سەرکردایەتی کورد، حکومەتی هەرێمی کوردستان پەیوەندی باشی هەبی لەگە ئەمریکا، پێم وایە سوودی زۆر زۆر زیاتر لە ئەوەی کە وەکو جەنابت باسمان کرد کە جار بە جار هەندێک بازی بدەین، بەڵام ئەو وڵاتانەی کە هەڕەشە لەمە دەکەن، ئەو لایەنانەی کە هەڕەشە لەمە دەکەن بۆ خۆیان ئێستا لە هەوڵی ئەوەدان کە پەیوەندی باشیان هەبی لەگە ئەمریکا بە تایبەتی پاش هاتنەوەی ترامپ. هێژا یاسین بە کورتی ئایا ڕاستە دۆناڵد ترامپ دێژێتن شەڕێ دە ناڤبەرا ئیسرائیل و غەزایێ ڕاگریتن و ڕووسیا و ئۆکرانیای و ئارامیێ بۆ ڕووژهەڵاتا ناڤین ڤەگەڕینیت؟ ئەی دەشێت مومکینە؟ بەڵێنەکانی وایە، بەڵام پێم وایە کە ترامپ دەتوانێت زیاتر فشار لەسەر حکوومەتی ئیسرائیل و نەتەنیاهۆ بکا کە شەڕی غەززە ڕاوەستی. ئەوەی ئۆکرانیش پێم وایە کە ئەوها بە ئاسانی نیە دەبی جۆرە لێک تێگەیشتنەکان بری لەگە ئەوروپا چونکە ڕاگرتنی بارودۆخ ڕاگرتنی لاسەنگە لە نێوان رووسیا و ئەمریکا رووسیا و ئەوروپا بۆی پێم وایە کاتێکی باشی دەوێتە ئەو گەلەک سپاس هێژای یاسین عەزیز شرۆڤەکاری سیاسی تو گەلەک بخێر هاتی. زۆر سپاس.